لە ڕێی کەسێکەوە کەژمارەکەی منی پیا کردبوو تەلەفۆنی بۆ کردەوەتی کە گوێدرێژێک هەیە لە منداڵبەری دی پیا کێشێ لە واچێکە نەخۆش بێ کە چوم سیرم کرد ئەو گوێدرێژە لە سەر یەک تۆپەڵە خۆڵی گەورە درێژ بوو و وە پیاوێکیش خەری وی عنی بەدار لای باتن پاڵی پیۆنیە ئیتر ئەوە بۆ یەکسەر تەلەفۆنم کرد بۆ هاوڕەکانم وتم هەرە بێ ئێستا بێن سیارەیەک بێنن کە بردمان چوین بۆ فیتەنەری سەیمانی لای بەنزیخانەی بینایییان ئێمە کەروەرناگرین بەڕاستی لەبەرەوەی کە جێگاکەمان جێگای کردنیە ئیتر پرسیارمان کە بیبن بۆ کێوکیان بیبن بۆ فیتەنەری تاسوجە ڤیتەر تاسوجە کە بردمان بۆ ئەوە دکتۆر بەڵێن و دکتۆر عوسمان بەرەو پیری هاتن وتیان بەڵام مەسارفی گرانە دەرزەکەی بە 42-45 شتێکی وایە هەزارە شەوانە و ئەمە پێویستی بەجۆ بە خواردنی باشە ڤیتامینی تیانەماوە ئیتر چەند ڕۆژێکی پێچوو و دکتۆر عوسمان تەلەفۆنی کردی وەرم بیبەنە دەرەوە لەبەرەوەی کە عیلاجی لێرە نییە ئەم کەرە بەڕاستی من سپاسی خاتوماریانەکەم کە ئافرەتێکی بولغاریە و بەڵام ئیتیمان بە کەری کوردستانەدات ئەوانەی لەسەر جادە و ئەوانە برینەر بن سپۆنسەریان بۆ پیاکە هەندێک جار چاکیانەکاتەوە من لەگەڵ ئەو ڕۆژەی کە ئەو کەرەمدی نامەیە کەم نووسی بۆ کنسڵی ئەمریکا نووسیم کە حاڵەتێکی وا هەیە و عیلاجی لێرە نییە داواتان یەکەم کە ئێوەش بەزەیتان بە ئاژەڵایەتەوە چەندی ڕێکخراوتان هەیە کە ئەو کەرە بەرینە دەرەوە بە زووترین کار لە دەرەوە عیلاجی کەن گوێدرێژە دوو حاڵەتی هەیە حاڵەتێکیانەوەی بەژێ سیارەکەوتۆ کە بەژێ سیارەکەوتۆ شانی ئاوا ڕۆیشتووە لەگەڵ کڵاوەی قاچی ئاوا ڕۆیشتە کە چابێتەوە بە شکاوی بە سەقەتی چابێتەوە کاری ئێمە یارمەتیدانی بێدەسەڵاتدارانە ئێمە هەمومان ئەمرین هەمومان ئەڕۆین بەڵام ناومان ئەمێنێتەوە ئێمە ئەبێت هەمومان ئەگەمان لە ئاژەڵەکان بێت ئەگەمان لە ژینگە بێت ئەگەمان لە سروش بێت هیوادارم لەم کابینە تازەیە حکوومەت ئۆفیسێک ینی بەڕێبەرایەتێک بکاتەوە بۆ ئەو شتانە چونکە بەڕاستی ئەمە زەڕورە من هەتداوام کرا گوێدرێژەکە بەرن خۆیان بیبەن و بینێرن بۆ ئەوێ و بۆ هەر لەوێش بێتن بانەیەتەوە بۆ کوردستان بەڵێنی ئەویان پێداوم کە هەوڵەدەن لە سێ مانگی داهاتوو بیبن بەڵام ئەگەر حکوومەت هێرێمی کوردستان مەسارفەکەی بکات بە هەفتەی ئەگەی بن من چاوەڕێی دەستخۆشی ناکەم هیچ ئیشێک من بە دەستخۆشی ناکەم پێویستیم بە دەستخۆشی نیە بەڵام جنێوێکی زۆرم بۆ هاتە زۆر شتی ناشرێت تەنانەت تەهدید کراوم بە کوشتنیش نەک تەنها بەوە